کچ و کوڕ لەناو پاسا هەڵەپەڕن و گاڵتە ئەکەن و سوحبەت ئەکەن و قسەی بێ مەعنا ئەکەن و یەکترە قەنە پێکەنین. جا هەندێ کوڕ هەیە خۆی ئەکا بە مەزە لەو گروپەیە و لەو جەماعەتەیە، هیوایەتی ئەوەیە قسەیانێک بکا کچ بخاتە پێکەنین، بۆ کوڕ گوێ نایەتێ زۆر. تر خۆی ئەکا بە قەرەقۆز، بە هەموو شێوەیە هەڵە بەزێتەوە، جاری وایە وەکوو مەیموون کورە هەیە ئیتر ئەوانە بینێ حەماسەی گرێ دەسەکا بە تەقلە لێیان و jump کردن و شتی قورس کردن لە بەردەم یانە، بەس بۆی موعجیبی بن و سەیری کەن و پێ بکەن و با بەو خۆ سووکردنەی ناوێ. بە شەرعی ئافرەتێ بدۆزەرەوە بیخوازە، اللە جل جلالە تەقدیری کردبێ پێتەگا و تەواوی تر. بۆ بە ناشەرعی؟ یانی تۆ بەس بۆی پەیوەندیکی حەرام دروست کەی لەگەڵیانە، ئەم هەموو خۆ سووک کردنەوە، هەموو خۆ کردن بە مەزەیە بۆیان عەیبە بۆت. پیاو بە پیاوان ئیحترامی خۆ ڕاگرە، هیچیان مەحرەم نین بە تۆ، خۆ پارێزە لێیان. با دوای بانەوە بە بۆ خۆ دوای کە با بردیت ئەوانیش نایانەوێ، ئاوا چونکە ئەوانیش قورسیانەوێ، ئینسان لە عەرزەکەیا بێیانەوێ، تاقەتیان نییە ڕاکەن بە دوایە.